بەناوی خودای گەورە میهرەبان. ئامادەبووانی هێژا، خوشک و برانی ئازیز، زۆر زۆر بەخێر بێن، بەیانیتان باش. خوای گەورە دەفەرموێ، بسم اللە الرحمن الرحیم، وجعلنا من الماء کل شیء حی. کەواتە هەموو شتێکی زیندوومان لە ئاو دروست کردووە. لە کوردەواری خۆشمان دەڵێین ئاوەدانی، کەواتە هەرچی ژیانە بەستراوەتەوە بە ئاو. بەبێ ئاو ژیان نابێت و زۆر گرنگە ئێمە ئەو ئاوە و ئەو نعمەتەی کە خوا بە ئێمەی داوە بە باشترین شێوە سوودی لێ وەربگرین و بە فیڕۆی نەدەین و دەستی پێوە بگرین. ئێمە ماوەیەکی زۆرە هەستمان بەوە کردووە کە بە فراوانبوونی شارەکان و زیادبوونی داواکاری خەڵک بۆ ئاو پێویستیمان بەوەیە کە پرۆژەی ئاو پێویستە بە هەموو شار و شارۆچکە و گوند و دێهاتەکانمان بگات، هەم بۆ ئەوەی خەڵکی ئێمە ئاسوودە بن، هەم بۆ ئەوەی ئێمە بتوانین بە باشترین شێوە سوود لە ئاوی سەرزەوی وەربگرین و نەیەڵین ئاوی ژێر زەوی بیرەکان بەو شێوەیە بەداخەوە بەڵام ئەوەندە ئاوی ژێر زەوی بچێتە خوارەوە. کەواتە زۆر گرنگە ئێمە بتوانین بەو پرۆژانە زیاتر ئاوی سەرزەوی بەکاربێنین. ئەم ئاوە هەم بۆ خواردنەوە، هەم بۆ کشتوکاڵ، هەم بۆ باشتر کردنی ژیانی هاوڵاتیان زۆر زۆر گرنگ دەبێت. پێش ماوەیەکیش پرۆژەیەکی تری گەورەی ئەوەی فریاگوزاری خێرای گەیاندنی ئاو بۆ ناو شاری هەولێر کە ئەنجام درا و بە کۆتایی گەیشت، ئەویش هەردیسان بەشێک بووە لەو پڕۆژە و بەرنامانەی کە لە حکوومەتی هەرێمی کوردستان هەمان بووە و ئەوەی ئێمە بتوانین زیاتر خزمەتی هاوڵاتیان بکەین. ئەمڕۆش لێرەین بۆ ئەوەی پێتان بڵێین کە بەڵێنێکی تریشمان جێبەجێ کرد و ئەم پڕۆژەیەشمان بە ئەنجام گەیاند. پیرۆزە لە هەمووتان. من دەست خۆشی لە کۆمپانیای ئاوزان دەکەم کە بەڕاستی لە کاتێکی پێوانەییدا بە دڵسۆزی و ماندووبوونێکی زۆرەوە توانیان لە کەمتر لە ساڵێک ئەم پرۆژە بە ئەنجام بگەینن. سپاس و دەستخۆشی وەزارەتی شارەوانیش دەکەم کە بە هەمان شێوە پاڵپشت و هاوکار بوون بۆ بە ئەنجام گەیاندنی ئەم پرۆژەیە و سپاسی پارێزگا و قایمەقام و هەموو فەرمانبەرانی حکومەتیش دەکەم کە هەموویان هاوبەش بوون و هەمووشیان هاوپشکن لە سەرخستنی ئەم پرۆژانە. دەستخۆشی لە هەموو لایەکتان دەکەم. پاراستنی ئاو ئەرکی هەموومانە، پێویستە هەموومان زۆر بە وریایی ئاوەکەمان بپارێزین، ژینگەکەمان پارێزین. لە ساڵانی ڕابردوو باران کەم باریوە و ڕووبارەکان لە زۆر شوێن وشک بوون، کاریگەری کەمبارین لە عێراق زۆر دیارە و ئێمەش بێبەش نابین لەوە. ئەمە بەداخەوە تەنیا دەتوانین زەرەر و زیانی کەم ئاوی لەسەر خۆمان کەم بکەین، لەسەر ژینگەکەمان کەم بکەین. هیوادارین ئەمساڵ وەکو ساڵانی ڕابردووش نەبێ و خوا بارانی ڕەحمەتمان بەسەردا ببارێنێت و تووشی کەماوی لەوە زیاتر نەبین، بەڵام ئەو پێشبینیانەی کە کردمان و بەم پڕۆژانە دڵنیام کە ئێمە ناگەینە مەرحەلەیەک نەچار بین بە کۆچکردن، چونکە بێگومان کاریگەری کەم ئاوی لەسەر خەڵک زۆر زۆرە و عێراق یەکێکە لەو شوێنانەی بە شێوەیەکی زۆر دژوار تووشی ئەم گرفتە بووە. مەترسی کەماوی مەترسی تریشی لەگەڵ دێ، مەسەلەی کۆچکردنی هاوڵاتیان لە شوێنێک بۆ شوێنێکی تر، چونکە ئەمە ژیانی ئینسان وایە، بە دوای ئاو دەگەڕێ، بە دوای ژیان دەگەڕێ، لە شوێنێک ئاو نەبێ، بە بیابانبوون دروست ببێ، خەڵک قەستی شوێنێکی تر دەکا کە ژیانی تێدایە. ئێمە هەوڵێکی جدیمان داوە لەگەڵ دۆستەکانمان لە دەرەوەش کە یارمەتیمان بدەن بۆ ئەوەی ئەم کێشەیە، کێشەی گۆڕینی کەشوهەوا لەسەر ئاستی جیهانی ئێستا بووەتە کێشەیەکی جدی کە هەوڵ بدەن چارەسەری بکەن. و ئێمەش بەشێک بین لەو چارەسەرییە و ئەو ڕوئیای ئێمە هەمان بووە لە کوردستان، بەش بە حاڵی خۆمان بەرنامەکانی خۆمان جێبەجێ کردووە، لە خواش بەزیاد بێت دەبینین کە کاریگەریشی هەبووە و خەڵکی ئێمەش تا حەدێکی زۆر توانیویانە ئاسوودە بن. جگە لەو پڕۆژانە ئێمە چەندین پڕۆژەی تریشمان لەبەردەستن، هەندێکیان جێبەجێ کراون، هەندێکیان خەریکن جێبەجێ دەکرێن و هەندێکیش پلانیان بۆ داڕێژراوە لە ئایندەیەکی نیزیکدا جێبەجێ بکرێن. تەنیا لە چەند ڕۆژێکی ڕابردوو بڕیارمان لەسەر دروستکردنی پڕۆژەیەکی گەورەی ئاو ی دوکان سلیمانی دا کە ئەوەش بێگومان بابەتی قەیرانی ئاو لە سلیمانیش کۆتایی دێنی. پڕۆژەکانی تریش هیوادارم لە کاتێکی زوودا بە ئەنجام بگەن بۆ ئەوەی هیچ شوێنێک لە کوردستان نەبین نەمینێت کە تووشی گرفت و قەیرانی کەماوی ببێت. من داوایەکشم هەیە لە هەموو خوشک و برایانی خۆشەویست لە قوتابخانەکان بە تایبەتی لە مامۆستایانی ئاینی لە ڕۆشەنبیران کە ڕێنمایمان بکەن ئامۆژگاریمان بکەن بۆ ئەوەی ئاو بە فیڕۆ نەدرێ دەست بە ئاوە بگرین نعمەتێکی گەورەیە بەڵام با بە باشترین شێوە سوودی لێ وەربگرین ئێمە بێگومان دەتوانین زۆر زۆر وڵاتەکەمان خۆشتر بکەین ئەگەر بزانین چۆن سوود لەو نعمەتە وەربگرین کە خوا پێی بەخشیوین. بابەتی وشیارکردنەوە بابەتێکی گرنگە ینی داوا دەکەم نەک تەنیا بابەتی ئاو بەڵکو ژینگەپارێزی بە شێوەیەکی گشتی با ببێ بە کولتوورێک هەموومان پێیەوە پابەند بین. کاری زۆرمان کردووە بۆ ئەوەی لە ئاستی ئەو متمانەیە بین کە خەڵک بە ئێمەی داوە و خزمەتگوزارییەکان بۆ خەڵک دابین بکەین، نەک تەنیا ئاو بەڵکو پرۆژەی ڕووناکییە، ڕێگەوبانە، بە دیجیتاڵکردنی خزمەتگوزارییەکانە، کەرتی تەندروستییە، کەرتی پەروەردەیە، ئەمە هەمووشی ئەمە هەمووی ئەرکی ئێمە بووە و هیچ منەتێکیش تێدا نییە و هەمیشەش ویستوومانە بە باشترین شێوە خزمەتی خەڵکی خۆمان بکەین. خزمەتکردن بەڕاستی ئێرەیی ناوێ، تەنیا دلسۆزی دەوێ. ئەوەی بیەوێ خزمەت بکا ئەوەندەی بەسە دلسۆز بێت و دەتوانێ خزمەت بکا. سامانی نیشتیمانی سامانی هەموو خەڵکی کوردستانە، ملکی شەخسی هیچ کەسێک نییە و پێویستە ئەم سامانە بۆ خەڵک بە باشترین شێوە سوودی لێ وەربگرێت. ئێمە بەردەوام دەبین لە خزمەتکردنی ئێوە تاکو ئێوە متمانەتان پێمانە و بە سەربەرزییەوە بە شانازییەوە خۆمان بە خزمەتکاری ئێوە دەزانین. هیوادارین بەردەوام بن لە ئاوەدانکردنەوەی کوردستان، هەر تەندروست و سەلامەت بن. خوای گەورە سەلامەتتان بکات و کوردستانیشمان ئاوەدان بکات. زۆر زۆر سوپاس.